من اخوي گورو مهربان لم فيديو تا وكري فيديو بيشوترا يان دوم لابر الكتبي ليبين كونت مايكرو بايولوجيكا زوت من زور زور بيستا تشك تو ابي بقونا خيني تو اورگانايزي كي ياخد ريخراوي كي يا كلاسيفيكيشن كي ياخد بوليني كي بزانا تشكتيبك اخوي ني توليرا لكتبي كما كتو دسا ام كتيبا كمالك معلوماتي تشاك دسا كي كابن باساس بو او طلبانی که اینوی لبواری مایکرو بیولوژی یا خود لبواری سین دوره وردکان با تایبتی باکتری و ویروسا مشنه قولایی و یکم کتیبه به لیپین کود بخوین تو لیپین کود اما ایدیشنی دو یا سیا اما برگکی لیبو تو بلام اما کتیبشی گرنگا که برگکی سوزا که نسراو مایکرو بیولوژی لیپین کود لیرا باسی ویروسا که تمن ویروسس ار اوبليكي انتراسيلولار باراسايت كومل سيفيتي فيروس مان بو اخاطر ويشك لو سيفتاني كا فيروس كان هنا ك بناتشاري اسنو خانه كان ونو خانه كان ليشي مروفيان اجالوكاتي كتو شبت اتشت نو خاني دي ان اي كان ويا اتشت نو سيتوبلازم ريبوسوم او انا ك وكو مشخور لسيران اشكاتوش مريان زيكا زيد زاد دو نوت هاف ا سيلولار ستراكشر هيتش ستراكشر شنو لدرا وياخد شيوشكلي زور واضح نيا rather a virus consists of the molecular DNA DNA virus or RNA RNA virus طبعا لنا وكتر شي DNA كابيوتيد فيروس DNA لنا وكتر شي RNA كابيوتيد لنا وكتر شي RNA but not both هردو كان تياني يعني هيس فيروس اغنية كهردو شي DNA و RNA شي تيابت surrounded by a protein coat protein coat يجي هاي ام protein coat اللي شو ورقريه كاتك فيروس كتوشي خاني لشي مروف يعني لشي اجاله بيت لبرغتنا وكات يعني جماريان زيك او برديل شو ورقدي لا خاني خوك ولا يعني خاني لشي توش بوكو ورقدي الفيروس may also have envelope على a virus may also have an envelope derived from the plasma membrane of the host cell from which the virus is released. اب پرده لچو ورگرید لپرده پلازمای چیو خانه لشی توش باکه ورگرید a virus contains a genetic information طبعا ثانیاری با ماوی تیایا قطمانی DNA RNA necessary for directing که ضرور با چی با راست خول برگردنو یا خود با دوهنده بون for directing their own replication but require the host cellular structure بلان پیوسی با چیو چی هیا با خانه توجبو هیا یعن خانه لشمروف یعن اجال and enzymatic machinery to complete their process of their own reproduction پیوسی با انزایماتی شیا پیوسی با انزایمکانی شیا جگه لخانه لشمروف با اوی چی بکا پروسیز زیاد کرنکا بردم به the fate of the host cell following viral infection ranged from rapid lysis releasing many progeny virons to gradual prolonged release of viral practices. Viruses cause a broad spectrum of diseases. تمام ویروس کان کاملا نخوشی زور درست کان هنچار با علاجش چاره سر نکری. لیرا باسی او اکات که ویروس کان توشی خانکانی لشیم رو وابن حالا سن باشی کد نوی خانه کانو و بر و جمعی ویروس کان زیاکاو لماوی چند ساعت که جمعیم یک کار تو زیاکا اما لسر با کرتی لسر چی بو؟ لسر ویروس بو چون پولینی بکن ارگانیزینگ ده مایکرو ارگانیزم چون مایکرو ارگانیزم کن یا خود زنده و رورده کن چی لی بکن؟ پولینی بکن علی چی؟ are trying to assimilate the names and characteristic of pathogenic a bit chip gain whole bin chip gain respondi bo now haro au characteranika au nakhoshi drusakan ya khud au sifatanika nakhoshi bo che drusakan bo zindoran can be overwhelming experience and lends a flood of information is organized into logical grouping bo which am kin bo au sifatan ya khud au nakhoshianika امانه دروسه کن به چی اناسیت او چون اناسیت او نشانه کنی چین چون دز نشانه کری اما چیا اما اتوانی به شوی که لوجیکی گروپ هیچی لی دروس کن این ادیشن زیادتر لوش چیالت
It is helpful یارمەتیش مانەیە if this relationship پەیوەندی ئەمانە can be visualized هەروەها پەیوەندەکانیشان ببینین. Using a consistent color coding system to the end هەروەها ئەو پەیوەندیە ئەو بەردەوامیش کە لە نێوانیان هەیە یعنی ئەو شێوە و شکڵە ئەو ڕەنگ و بۆیە یعنی لە نێوانیان هەیە ئێمە چی بکەین سوودی لێ وەرەگرین و ئەگەینە کۆتایی the authors have adopted several graphing formats that are used throughout this book. ئەڵێ نووسەر چی کردووە نووسەر یاخود نووسەری ئەم کتێبەت چی کردووە کۆمەڵێک ڕەسمی دانەوە مەیچێک لە ڕەسمەکانە بۆ ئەوی زیاتر ڕوون بێتەوە چی بکەین ئۆرگانایزی بکەین یەکێک لەوانەی کە باسەکرێ ئەی ئەمە hierarchical organization یاخود ڕێخستنی ئاماری یعنی بە شێوەیەکی ئامار The first is a hierarchical organization that resembled a family tree. Kachia okublin organize kre bashwichi bashwi drakhti oku shajari aili. Lasaro bakhwaro. This graphic provide a summary of the major characteristics of particular organisms. Organisms. Alechia kat am grafita زانیاری سەرەتایی مانەیە تێت لەسەر ئەو کاراکتەرانی کە ئەم هینا ئەم گروپە هەیەتی یاخود ئەم زیندەوەرانە هەیەنە بۆ نمونە فۆر ئەگزامپڵ تریسینگ دە لاین ئیج ئۆف ستافیلۆکۆکەس ریڤیلز دات زەی هاف ڕیجید سێڵ وۆڵس کە وەکو بەکتریای ستافیلۆکۆکەس چییە دیواری وەکو بڵین جیڕی هەیە ئانت ئار سیمپڵ و هەروەها سادەیشە unicellular free living organism هەروەها تاکخانەیە و بە شێوەیەکی سەربەرز خۆی ژیانی خۆیەکە زات ئار گرام پۆزیتیڤ کۆکا یانی کۆمەڵێک سیفەتی بەکتریاکەیە کە ئێمە وەکو چی لیەکەین وەکو ئامارێکە کە و ئامارەش چییە وەکو شەجەرەی ئایلەیە درەختی بڵین شەجەرەی ئایلەی پێوترێت کە لەسەرەوە بۆ خوارەوە کە کۆمەڵێک سیفەتی بەکتریاکە گرێتەوە بۆ نە دیواری خانەکەی چۆنە ڕەنگی لە زەرعات چۆنە هەروە گرام پۆزیتیڤە نێگەتیڤە ئەگەر بۆیە بکرێت هەروەها یانی کۆمەڵە سیفەتی ڤایرۆسەکە دووەمیان پای چارت ئەم پای چارتە چیە وەکو بە شێوەیەکی بازنگە ئەمەیان سەرەوە بە شێوەی درەخت بوو خوارەوە بە شێوەی چیە بازنگەیە بەکتریا ئەند ڤایرۆسس بەکتریا ڤایرۆسەکان ئە سێکەند simpler formats represent selected groups of bacteria and virus ema group of bacteria virus akan man hal jardwa no bo shewa of the pie chart ba shewi chart eka these pie charts focus on the most important defined characteristic of particular organism chi again grantrin sifati chi am sifatani organism kan bo numuna bacteria are organized into 8 groups according to Gramstein yani ba shewi ka Gramstein kana ekin ba hash group aw ba shewi morphology ba shewi shklo shewa ba shewi rang ba shewi biochemical test kan yani low row ya khod other character kan itrish the 19th section of the bacteria pie chart labeled other labeled ba shewi other is used to represent any organism not included in one of the other 18 categories the figure 1.6 سیر کری که بشوی چیه بشوی پولن کری in a similar way رگیش ساده viral pathogen نخوشگانی ویروس are organized into 7 group اکری به 7 groups based on their natural of their genome بشوی شکلو شوی شکلی طبیعی جینۆمەکە ناوەخنەکە سیمتری لێکچوونەکەی of organization and the present or absent of lipid envelope هەروە بە شێوەی پەردەکەیەتی بە شێوەی ئەو دیواری کە دەوری ناوکە ترشەکەیەوە یعنی بەکتریا و ڤایرۆسەکان بە شێوەی پایچار چیە یان ناوکەکەیەتی کە لە ڤایرۆسە یاخود پەردەکەیەتی کە چۆری تیان نە هەروە لە بەکتریاشە چیە شکڵ و شێوەکەیەتی ڕەنگەکەیەتی هەروە ئەو بایۆکیمیکەڵانە ئەمە پێوتێت پای چارت تاکسۆنۆمی ناونان ناونان ئەمە بە کورتەکەی چیە بۆ نمونە لە چ عەشیرەتێکە لە عەشیرەتی بۆ نمونە ئەڵێین جافە ئەنجا لە جافە لە تیرەی کوێیە
عشیرەتەکە هەمووی جافە هەموو جااب لە چی پێگاتووە لە کۆمەڵک تیرە پێگاتووە. ئەو کۆمەڵە تیرەیە ئەبن بە خێزانێ لە خێزانەکەیشە ئەبن بە چەند جۆرە لە جۆرەکانشە ئەبن بە چەند تاچێک، ینی ئەمە بە کورتەکەی ئەمە تاکسۆنۆمی یخ پێوێ. This book uses a taxonomic hierarchy for the classification of the bacteria, fungi, protozoa, and helminthes. The classification of bacteria, carrocana, protozoa, helminthes, and the classification of virus is described on our knowledge map. Page 264 about the kingdoms, shanishinaganchi, are divided across a group. Divide into evolutionary related phyla. أكتب فايلا وتما فايلا تيري classes. أكتب چن group يكو دوايو order. أكتب order وا. انجا بيبا خزان. انجا لخزان بيبا genera. انجا دوايو بيبا species. يعني كرت كرت أكتب وبو سرتاك species. The first letter of the genus ام جیناسا نیم از اولویز کپیتالایز یکم دانی بچیه با پیتی گوره نسرید and the species name began with the lower case letter اوانی تری با بچوچیه نسرید. Both names are printed in Italians بشو ایتالیان نسرید که تو نناو علمیه که اینوسی چیه یکم پیتی با گوره و دوی خطک بجره اوانی تری سمالا. همه چیه relative size of organisms and molecules. اما چیه؟ اما ویروس اکانا بون منا اما بچاو ابین ریت ان دینایتد آیس بچاوی اصای ابین ریت بون منا لحزار مایکرومیتر دو بی بسات اما کرمکانا تو بچاوی بینیت بمشیوه انجا دو بی بی لارج پروتوزوا پیش انجا کان که بم لایت مایکروسکوپ ام بینیت. اما کلاسیفیکیشنی چی زور جوانا که با لایت مایکروسکوپ لم جمارانو اگر 100 مایکرولیتر بو اگر 10 مایکرولیتر بو اگر 1 مایکرولیتر بو اما امتوان با مایکروسکوپ اسای بیان بینی که موز بکتریا زوربی بکتریا کن با مایکروسکوپ بینی یوکاریوتیک سیل لارج پروتوزوا اروا پیشنجکانیش هر ابین رید مایتوکوندریایش هر ابین رید هر وها کلایمیدیا و مایکوپلازما و رکتیشیا و امانیش ابین رید هتاكو 100 نانومتر ابين ريت. انجا دوايا و فيروس بروتينز بريونز ان سمول موليكولوس امانا بچي ابين ريت بلايد مايكروسكوب با مايكروسكوبي تايبتا كلا 100 لا 10 نانومتر و لا 1 نانومتر شو دس بيكات كا امانا چيا بچاو اتوانين با الكترون مايكروسكوب ياخد با مايكروسكوبي زۆر تایبەت ئەتوانین ببینێت چونکە قەبارەکان زۆر زۆر بچووکە. ئەمە بە شێوەیەکی عام بوو لەسەر چی لەسەر پۆلێنکردنەکان. ئێستا بە شێوەیەکی عام ئەسەر لێرە باسەکرێ ئەوە پۆلێنێکی بۆ نمونە میدیکل ئیمپۆرتەنت بەکتریا ئەبێ بە دوو بەشەوە فلێکسیبڵ یان لەکینسێبڵ دیواری خانەیان نییە یاخود دیوارەکانیان فلێکسیبڵە ئەجوڵە یاخود ڕیجید سێڵ وڵ دیواری خانەکەیان چییە جیڕە که امیشه به دو باش سیمپل یونیسلولر فیلامنتس دوی و سیمپل فیلامنت یونیسلولر به بچی فری لیوین و اوبلیگه انتراسلولر پاراسایت بمشه وی دوی به گرام پوزیتیف و گرام نگاتیف دوی به شکلو شو که انن کوکایا خرا رود چلکیا کوکایا انن انتریک رودان ان انتریت رود. اما یعنی به شوی کلاسیفیکیشن کلاسیفیکیشن اف میدیکال ایمپورتنت باکتریا فامیلیز ئەو شێوە یعنی بە شێوەی ئەوەی کە دیوارەکەی چۆنە دوای ئەوە گرام پۆزیتیڤ یا گرام نێگەتیڤ یا شکل و شێوەیان چۆنە لەژێر مایکرۆسکۆپا چۆنە دەرەکرێت. ئەم ئەگەر ئەم کلاسیفیکیشنانە بزانی ئەم پۆلێنکردنانە بزانی یعنی ئاسانە بێت ئیشەکەت زۆر زۆر ئاسانە بێت بە هیوای ئەوەی کە ئیسفادەیەکمان گەیاندبێ بە ئێوەی بەڕێز یا بە بینەری ئەم ڤیدیۆیە کە ئەم کتێبەیە کە زۆر زۆر گرنگە بەڕاستی تەئیدی لێیەکەمەوە چەند جارێک چونکە کتێبێکە ئەبێت پیدا بڕۆی مەجای تیانی ئەگەر تۆ علمت دەستکەوێ ئەبێ ئەمە بەم کتێبە کە پێوێت لیپینکۆد مایکرۆ بایۆلۆجی وابزام لە کتێبخانەی دڵشاد دەستەکەوێ لە جادەی پیرەمێرد یان بە شێوەی ئۆنلاین ئەتوانین بەردەستی کەی. وەسەلام.